هەموو کات برژانگ بەکارێنی؟ هەموو کات بەکاری دێنم برژانگ بەڵام بۆ ڕۆژانە کەمیکێت دەکەم نا. بەڵام بۆ پرۆگرام بەکاری دێنم. ئێستاش بەکارم هێناوە بۆ ئەوەی چاوم بۆ ئەوەی چاوم درێژکەم درێژ دەکەن بەس دە کۆتایی یەک تۆ زوومی کرد. ئێستا من برژانگم پێوەنیە برژانگی خۆمە سێ ڕیکلامە بەڵام بە ماسکارەی دێلیە ئەڵڵاه قیم کردەوە برژانگی من لە برژانگی سومی درێژترێکە کە ئەو برژانگی سناعیشی دانا. من برژانگی سناعیم داناوە خۆم برژانگم پڕە بەڵام زۆر درێژ نیە تەنها لە کۆتاییم داناوە بۆ ئەوەی چاوم درێژ دەرکەوێت بەڵام سۆزان چاوی خرا و زۆر بە نۆرماڵیش مەسکارەکەی لێداوە مەسکارەی دێڵیاش خۆی برژانگ زۆر درێژ دەکە. ئەوڵە تاقیم کردو ئەمڕۆ زۆر جوان بوو باش بوو و هەروەها من کە مەسکارەش بەکارێنم تەنها لە کۆتاییەکەی دەم کە من برژانگی سناعی دادەنێم هەتا ئێرە ڕێک چاوم دەکەی بخۆم چاوان دەگچکەیە. من بخۆم برژانگم درێژە جا هەندێک ماسکاراش جوانێ سە بۆ نمونە ئەوەی دەلیان بۆسە برژانگی منیش ناکەن تو هەر پێێتەوە برژانگی خۆم.